ئێرە ماڵی ئەو هاوڵاتیە کوردەیە لە گەڕێکی کۆماری لە قەزای خورماتوو کە پێش چەند ڕۆژێک بەهۆی هەڕەشەی کوشتن و ڕفاندن لەسەریان بەناچاری خانووەکەی چۆڵ کردووە. دۆخەکە بە جۆرێکە تەنانەت ناتوانیت لەسەر ئەوەی بەرامبەری کراوە قسە بۆ میدیاکان بکات. دوای چەند هەوڵێک لەبەر سەلامەتی خۆی و خێزانەکەی ئامادە نەبوو قسە بۆکەێنێن بکات. ماوەی چەند مانگێکە دۆخی ئەمنی خورمات و ئارامی بەخۆیەوە بینیوە، بەڵام ماوەیەکە حاڵەتەکانی ڕفاندن و کوشتنی هاوڵاتیان ڕووی لە زیادبوون کردووە. لایەنە کوردەکان گومان دەکەن حەشدی شەعبی لە پشت پێشێلکاریەکانەوە بێت. بۆیەوە ئەکەن کە وجودی خۆیان بسلمێنن و بلێن ئاوەتانی ئێمە ئەگەر هات و حەشت نەمێنێت لە ناوچەکە، ایوه بس راتی خلق کوایا ولاینه کیتری لاینه کیتری ک دجایتی ایرانی سر بخوی پیناکری هل اس دجایتی حشت ک بو اوین بو مرامکان خو بو وی تختی تک بجیب لیر اما یک پیام یک اگینی ک برای اما زورت سناکا ابی لاینه سیاسی کان به حکمت و دل فراوانی کی زورو به یک گرتوی کی تو او توکمو روبروی ام وزع نو چکو اما مترسیا کمان لوایا کێ باجی ئەم وەزعە شاراوە، کێ باجی ئەم وەزعە ترسناکە ئا خەرکەکەیە. هیچ بەیانویەک نییە لەوەی زیاتر کە بۆ ئەوەی کە ئەلاساس قەنەعەتێک بە ئەمریکا بکەن گوایە حەشت لە ناوچەکە هەیە، داعش لە ناوچەکە هەیە، بەڵام دوورە لە ڕاستیوە ئەوە بەس بۆ ئەوەیە حەشت دەرنەچێت لە سنوورەکە. ئەو هێزەی لەم سنووریە بەتوانێتی حاڵەتی ئەمنی جێگیر کاتن بۆیە ئەبێ ئەوان بتوان ئەو دەسانە بدۆزنەوە بە زووترین کات وامە شتی تری بەدوای خۆیان نێنێت. حەشدی شەعبی لە دوای ڕووداوەکانی شانزەی ئۆکتۆبەری ساڵی ڕابردووە لە خورماتوو جێگیرکراون. لێستادا دەنگۆی ئەوە هەیە لەژێر فشاری ئەمریکا و فەرمانی فەرماندەباڵەکانیان لە ناوچە کوردستانیەکدا بڕێنراوەکان و هەندێ ناوچەی سنوورنشین بکشێنەوە و تەبێژی حەشدی شەعبی ڕەتی دەکاتەوە چەکدارەکانیان لە پشت پێشێلکاریەکانەوە بنو. باس لەوە دەکات بۆ شای ئەمنی دروست بوو و داعش ئەوەی وەک هەڵێک قۆستووەتەوە. یەک چەمیەکە هەیە لە ڕێی ئینگلیجە و بۆستانی بزەرگە دیارە داعش استفادە کرد لە نەرمی مۆزوع ئەمنیەت لەورە کە بڵێن ئێمە تا ئیسا یعنی نامەیانەوەیە کە ئێستا تا ئیسا ئێمە های ها لە منتقین دووسی هەوان یاوشار. بەپێی ئامارێکی بەرەوبەرایەتی پۆلیسی خورماتوو لە ماوەی یەک هەفتەدا چوار حاڵەتی جۆراوجۆر ڕوویان داوە، دوو حاڵەتی دزیکردن، یەک حاڵەتی فڕێدانی نارنجۆک و دوو حاڵەتی تەقینەوەی بۆمبی چێنراو. بۆ هۆیانەوە سێ کەس کوژراون و سێ کەسی تریش بریندار بوون. لایەنە کوردەکان هاوڕان لەسەر ئەوەی حەشدی شەعبی بۆ مانەوەیان لە قەزاکە کار بۆ تێکدانی ئاسایشی خورماتوو دەکات و تاکو ئەو بڕوایە لە لای ئەمریکیەکان و بەرپرسانی حکوومەتی ناوەندی دروست بکات کە ئەوان دەتوانن ئاسایشی ناوچەکە بپارێزن و لەبەر ئەوەی پێویستە بمێننەوە. سیروان خورشید کە یێنێن دووس خورماتوو.